بناوی خوای گەورە سڵاوتان لێبێت. لەم بەرنامێدا تورکیای دوای ریفراندوم و ئاکامەکانی ریفراندوم کە بە بەڵێ بۆ هەموارکردنەوەی دەستور کۆتایی پێهات دەخەینە بەرباس و قسەکردن و پرسیار دەکەین. تورکیای دوای ریفراندوم چ جیاوازیەکی دەبێت لە تورکیای پێش ریفراندوم؟ کورد لە کوردستانی باکورد بەهۆی ئەوەی کە بەشێکیان بەنەخێر بە بەشداریان کرد لە پرۆسەکە، چه تورکیایەک لە دوای ریفراندوم چاوەڕوانیان دەکات؟ ئایا کوردەکانی باکوور ئامادەن بۆ ئەو گۆڕانکاریانەی کە لە دوای ئەنجامی ڕیفراندۆمەکەی تورکیاوە چاوەڕوان دەکرێت لە وڵاتەدا بێنە پێشەوە؟ ئایا بەڕاست کوردەکانی تورکیا ئەم جارەشیان وەک دەگوترێت کە بە پێچەوانەی ڕەوتەکەەوە ڕۆیشتن بازی ئەو بڕیارانە نادەن کە بە قسەی هەندێک بێ پەکەکە لە قەندیلەوە بۆیان دەردەکات؟ عکسەکردن لەسەر ئەوەی کە لە دوای ئەنجامەکانی ڕیفراندۆم ئەگەری ئەوە هەیە کە ئەردۆگان و پارتەکەی ئەردۆگان گەڕێکی دیکەی گفتوگۆی ئاشتی لەگەڵ کورد دەست پێ بکەنەوە خەونێشی خۆش نییە. دەکرێت کوردەکانی کوردستانی باکوور سوود وەربگرن لەو دابەشبوونەی کە لە ئێستادا و لە دوای ڕیفراندۆمەکەی تورکیاوە لەناو کۆمەڵگەی تورکیادا هاتۆتە ئاراوە. لەبارەی هەرێمی کوردستانیشەوە، ئایا تورکیای دوای ڕیفراندۆم هەمان تورکیای پێش ڕیفراندۆم دەبێت؟ بۆکسەکردن لەگەڵ ئەما هەریەک لە بەڕێزان کاگە زەردەش جەلال عوزەیری یاسەناس و شارەزان لە کاروباری تورکیا، کاگە عەبدوڵڵا ڕەشاوی چاودێری سیاسی لە ستۆدیۆی سلێمانی لەگەڵمانن، هەروەها لە ستۆدیۆی هەولێری پایتەختیش بەڕێز کاک حەسەن ئەحمەد شارەزان لە پەیوەندیە نێودەوڵەتیەکان لەگەڵمانە. بەخێر هاتنتان دەکەم، سوپاستان دەکەم. کاگە زەردەشت، نووسەرێک نووسویەتی تورکیای دوای ڕیفراندۆم تورکیای پێش ڕیفراندۆم نابێت. ئەم ئەگەر وابێت لە چیدا تورکیای دوای ڕیفراندۆم لە تورکیای پێش ڕیفراندۆم ناچێت لەمە دووە؟ سپاسنا دەکەم. بەڕاستی تورکیای پێش ڕیفراندۆم لەگەڵ تورکیای دوای ڕیفراندۆمەکە جیاوازێکی هەیە. جیاوازێکەش لە کۆمەڵ ئێشتا خۆی ئەبینێتەوە. یعنی هەنێشت هەیە ئێستا وەک بینیمان کاتی ڕیفراندۆمەکە کۆمەڵی ئاستەنگ دروستکە بۆ مخالیفەکان بۆ ئۆپسیۆنی ئەوانەی کە ناڕازی بوون لە تورکیا، ئەوانەی کە دەنگی نەخێر بوون، ڕێگریەکانی زیاتر ئەوە بوو ئەوان یعنیان توانی دابوون دەستگا و ڕاگەیاندەکان و ئەوەی کە پێویستە بۆ بانگەشەی بۆ بانگەشەکردن کاتی ڕافتن بەکاری بێن. دیاتر لە چوارچێوەیەکی تەست کامایە، چوارچێوەی یوتیوب و فەیسبوک و کۆمەڵەش لەو بابەتە. نیمان نەتیجی ڕیفراندۆمەکە کۆمەڵی معادلاتی یا بەدەسەوە لە تورکیا. یعنی یەک لەوانە سێنمان کرد بەدرێژایی مێژووی تورکیا، بەدرێژایی مێژووی کۆماری تورکیا کۆمەڵی شار هەیە بە تایبەتی مەترۆپۆلە گەورەکانی تورکیا، وەکو ئەستەنبول، ئەنقەرە، ئیزمیر، ئەدەنە، ئەمانە مەرکەزی سیاسەتن. ئەم شارانە مەرکەزی ڕۆشنبیری تورکیاە، مەرکەزی سیاسەتی تورکیاە، مەرکەزی ئەتوانین بڵین پیشەسازی و گەشتیاری تورکیاە. لەم شوێنانە بینیمان ئەکەپ ئەردۆغان دەنگی تەواوەتی نێنە لە شوێنانە. یعنی ئێستا ئێمە بمان دەرکەوت کە تورکیا یعنی دابەش بووە بەسەر سێ ناوچە. جوگرافی تورکیا ئەگە سیر بکەین، تورکیای ئەوسەر، تورکیای نزیک ئەوروپا، تورکیای مەترۆپۆلە گەورەکان، ئەمانە ئەم جارە لەگەڵ ئەم ڕەوتەی ئەردۆغانە نەبوون، لەگەڵ ئەمانە بوون. تورکیای کوردستان، بەشی کوردستانەکەی ئەوە هەر دیار بوو کە بەنەخێر بوو ئەشبینین کە سیاسەتی تورکیا ئەردۆغان چ کاریگەریشکی لە بەڵام دوازار نەتیجەکە بە بڵێ کۆتایی پێهات. بڵێ قسە بابکەین لەسەر دوای بڵێ دوای ئەوەی کە ڕیفراندۆمەکە کۆتایی پێدا. ئێمە ئێستا لە بەردەم پێشبینی دەکرێت لە بەردەم چ تورکیاک دابین. بەڵام هەنشت هەیە گرێدرابوو. مەمثل ئەگە قسەکەم تاواکەم لە ناوەڕاست تورکیای ناوەڕاست ئەنەدۆڵی ناوەڕاست ئەو تورکیایە کەسی بکەین لە ڕێژەی دانیشتوانێکی هەیە. ئەو تورکیایە زیاتر لەو کەسانە پێک دێت کە ڕێژەی خوێندەواری کتیاکەمە و لەو بەشەی تورکیا کاریگەری نەژادپەرستی و کاریگەری ئۆلدین ئەمانە زیاترە. یعنی بینیمان ئەردۆغان ئەکەپە زیاتر تەرکیزی خۆی قورسایی خۆی خسەسەر ئەو جێگایانە. و ئێستا مخالیفی ئەم ڕەوتەی ئەردۆغان هەست بەکەی وردە دەرئەکەوێ لەو شارانەی کە مەراکزەکانی مەراکزی بەدرێژایی مێژوو مەراکزی سەقافەت و سیاسەت و ئابووری تورکیا بووە. یعنی ئەگەر سەیر بکەین ئێستا ئەم گۆڕینی دەستوور لە تورکیا، یعنی ئەتوانین بڵین هەنگاوێکە کە ئیتر گەڕانەوەی بۆ نییە.
يعني استا اردوغان كبيني ما لو تاركه ادواي ريفراندوم كا با شيوي دلنا خوشانه قسيكرت يعني هاستي كرت كايت امر روتي شيكرتو تبر امر روتا وغوتم قرانوي بونيه كس تشجا او كسي كدواي اردوغان بيت سر حكم استا او حسابي صال 2019 كا ايا 2019 جات اكبا اتواني دنگ بدس بيني وايا اگر اكبا دس دنگي بدس هنا اردوغان جات اتواني بيت وبسر كومار ای او کسی که دوای اردوغان دو بیت سر کمر. بسیار آن لگرکانی دا رابردو دا کرده و هم جاریش نتیجه کن به پیشوانی آوانه بود که پیان و ابو نخر پارتهای اردوغانیان اردوغان خود جاریش کن اتوانی. بالا مخر ام جارف. به هیز او بیت او فیش. ام جارف جوازیه. ام جارا بدريجای میجوی ترکیا. ام جارا همه کوی دسالات کان کوی جمگ کان لدستی کسی که کوی بیتو. ای او کسی که دوای اردوغان دو بیت سر حکم. چی لیپرسینیوگ ل اردوغانه که آیا چی کاریگری کلا سر اردوغانه و آیا چه مترسی کلا سر اردوغان و حزب که هبه آیا اگر حزب گشت درچی اردوغان در نتیه دوای اردوغان نتیجه آشتانه توشی لیپرسینیو نابد زور تا کاگ حسن دمیل بررسد بپرسم مشهدی کردی ل کردستانی باکور بررسد ل دوای ام پروسیا ل ترکیه تازه دا پدوار چون دبید زور سپاس ببورین هر چند دنگه که جنابتان با کرکرتی دگیشته من سبارت با پیششی با پرسیاری یکم لراستی دا تخوا اگر دنگه که با من نیت و سپاس تان دکم دنگه که خوم جمله نبی باش دبی حقیقت اردوغان ده سال دبی زیادت لده سال دبی ایش با آمان جگ دکاتوانی بربسته یاسای یکانی بر بستا گرینگ دستوری که بردم او آمانجی خوی ببره و توانیشی که کمپین که ریفراندوم که بباته و اوی که آمانجی تی کوی سیستمی برای و برنی ترکیه با خوی کنترول بکه هرچند ده توانین بلین که آسان نیه و بخیرائی و بکتوپری بتوانی امکار انجام بده چون که هشتا ماوی یکی زوری لبرده ماوی ام هجده ماده که ده گردرید که بریاری لسر دره که بباله دنگی هی نجارجه که کم بی زیاد بی لچوی دنجیان پیدا بی لچوی پیان ندا بی خلچی روشن بیر دنجی پیدا بی او هیچ گرنگ نیه بلای منو او گرنگه که او کمپینکه او ریفراندومه که بردوا ایتر بالام ام هجده ماده هستیار ترین ماده کانی ناو سیستمی برای و برنی ترکیان پیوندی بستراکچری دولتی ترکیه به جوهری دولتی ترکیه باستی سیستم سکولاری و علمانی و هیا که مصطفی کمال التاتورک دای مزراندوه لسر او بنمایه دتوانین بلین گورینی او هجده ماده ها هش تادبی ریاکشنی خلقه که تماشا بکره هش تادبی تماشا بکره چنده دتوانی به آسانی ام کاره زیب زیب که امش پیوستی به وقت هیا پیوستی به هلدانی چند بالونه چی اختیبار هیا دمی خلکه که و هشتا اپوزیسیون و هشتا کمالگا تعقیب کات و هرچند اردوغا سروشتکی وایا که امیشه هر دکات دوازارش هشتا رون نیه او سیستم سروکایتی دی هید چونه چون که اما لبردم یک پاکیج لسیستمی سروکایتی دانین بلین لدنیا دا لأوروپا یان لأمریکا اما سیستمی سروکایتی رک بمشیوه و اردوغان دی ام سیستم پیاده دکا دیان جور سیستمی پارلمانی هی دیان جور سیستمی سروکایتی هی مثلا بون منگر تو تماشا فرانسا بکی سیستمی سروکایتی هی سروک وزیران رادست بیره بوی کابینه حکومت پیک بینه و پولیس لولاتی فرانسا هیچ علاقه و التزامی چی بسروک وزیران و بسروک حکومت و تنانت با دامزراو تنفیزی کانه و نیوک هزه چی سر بخوی و دتوانه سروک وزیران ببوره را چه شرط بردم دادگاه لهمان که در امریکا سروک بخوی هزی بالادست و هزی تنهای و هیچ سروک وزیران نکنی و خوی کابینه که پیک دینه آیا اگر تماشا سروشتی اردوغام که این لراستی دا کاتی که سروک کمر بود و بوی نبود بجداری به تواویل کوبونوی سروکاتی انجمنی وزیرام که سروشتکی و بود بجداری دکید که واتا او آرزوی شواز امریچکی دکا بلا اما وقصی ایمه ایمه نتوانین ایستا دلنیا بین لوا اما بوچونه اما گریمانه که واتا یک کاتی دوی بو او بزانین دوی بلای یکت چی دوی دوی ریفراندون چپ دوی دوام هشتا دبیت تماشا بکه این ریاکشنی دولتو آسان نیا آخر که او کماری که نزی که هشتا و اونده سال با شواز یک باره و چوه ایستا بین ایم شوازه که یکسر بگورین با شوازه چی که آسان نیا وقتی دوی هشتاش رون نیا سیستما سروکاتی که بچی شوه یک دبی اگر تماشا سروشتی اردوغان دکه اندیک شوازه که لوانه با تاک رویش حزب کات باره و بسی
سبارت با کوردەکان لە ڕاستیدا ئێمە سێ هێزمان هەیە لە تورکیا ناکرێت لە هیچ حاڵەتێکدا فەراموش بکرێت. یەکێکیان هێزی کوردەکانە، ئەوەی تر هێزی ئەلمانیەکانە، ئەوەی تر هێزی ئیسلامیەکانە. لە ساڵی شێستەوە بە تەواوی ئەم سێ هێزە حکومیان هەبووە و کاریگەریان هەبووە لەسەر ڕووداوە سیاسیەکانی کۆمەلگای تورکیا. مەسەلەن بۆ نمونە کودەتای ساڵی شێست کە دەکرێت ئەو کاتێک کە لە ژێر سای حیزبی دیموکرات دە مەدارسی ئیسلامی و عەشایری گەشە دەکا بەرپەرزدانەوەیە بۆ دروستبوونی حەرەکە ئیسلامیەکان. مەسەلەن کودەتای دوازدەی ئەیلولی هەشتا ئەگە لە بیرمان بێ دەڵێت کاتێک لە شارێکی وەک ئزمیر کە شاری چەپەکانە، کاتێک نەجمەدین ئەربەکان لە جاددە دەڕۆی لە شاری چەپەکان ملیۆنێک کەسی لە شوێن بە پشتەوە ڕۆیوە. بۆیە ئەو کاتی مەترسی بینرا ئەوێش وەک کۆماری ئیسلامی شۆڕشی ئیسلامی تێدا بکرێت دوازار کودەتای تێدا ئەنجام درا، یاخود کودەتای حەفتا لەبەر قەیرانی ئابووری بووە. مەقسەدمان لەوەیە کە کۆمەلگای تورکیا لە ڕاستیدا کۆمەلگایەکی ئیشکالیەت ئامێزە، کۆمەلگایەکە حەقیقەت سێ هێز ئیشکالیەتەکان یاری پێدەکەن. یەکێکیان کوردەکانە، یەکێکیان ئەلمانیەکانە کە خۆیان بە ساحیبی دەوڵەت و بە نوێنەری سکولاریزمی سوپای دەزانن، یەکێکیان ئیسلامیەکانە. لەسەر ئەو بنەمایە کە ئەوڕۆ تەماشا دەکەین، ئەو سیستەمەی کە ئەردۆغانیش ڕێزی لێ دەگرێت پێی دەڵێن سیستەمی ئەلمانی کەمالی، وەک خۆی دەستی لێنادا، بەس ئەویش دەیەوێت تاریخێک بە خۆی تۆمار بکا. دەیەوێت چۆن کورتەکان ڕێز لە مستەفا کەمال دەگرن بەوەی کە شەڕی ڕزگاری نیشتیمانی بۆیان کردووە و دەوڵەتێکی بۆیان دروست کردووە لەناو قەوسێکدا لەگەڵ بۆ بەرچاوگرتنی ئەو نەهامەتیانەی بەسەر کوردیان هێناوە و تا ئێستاش بەسەری دەهێنن. ئەردۆغانیش دەیەوێت بە هەمان شێوە شتێک دروست بکا بۆ خۆی و ئەو سیستەما لە ململانێ ناوچەییەکاندا بەهێز بکاتەوە، چونکە یەک حەقیقەت هەیە دەبێ فەرامۆشی نەکەین. جیا لە مەسەلەی کوردی، جیا لە ڕۆلی تورکیا لە کۆمەلگای نێودەوڵەتی و پەیوەند بە یەکێتی ئەوروپا و کایە ئەوروپیەکان، جیا لە ڕۆڵی کە تورکیا هەیەتی وەکو هاوپەیمانێکی تەقلیدی لەگەڵ ئەمریکا. ئێران و تورکیا دوو هێزی بە هەژبوونی ناوچەکەن. ئەم دوو هێزە هەتا مێژوو هەیە ناگەن بە یەک، کێشەکانیان خاو دەبنەوە، بەڵام تورکیاش دەیەوێت لە بەرامبەر هەژبوونی ئێرانی خۆی کۆ بکاتەوە بە ناوی سیستەمی پەرلەمانی و بە ناوی دیموکراسی. چتر ڕێگا بەو پەلوپۆیە لەوانەیە نەدەن، ئەوانیش لە بەردەم خۆکۆکردنەوە خۆیاندان. ئەمە تێڕوانینی ئەردۆغانە کە پێی وایە زۆر چاکەزۆر چاکە دواتر لەگەڕێمەوەەکانی کۆ بکاتەوە. زۆر باشە، زۆر چاکە کاگە عەبدوڵڵا. هەز ناکەی قسەکردن یان پێشبینی ئەوەی کە یا حەزەردان لەوەی کە تورکیا لە بەردەم کۆمەڵێ مەترسی زۆر زۆر گەورەدایە لە دوای ئەم ڕیفراندۆمە شتێک لە زێدە ڕووی تێدایە. دوازار ئەوەی ڕوویدا ڕیفراندۆمێکە لە ناو دەوڵەتە کە هێشتا ئەم دەوڵەتە دەوڵەتێکی مؤسەساتی دەستوریە، کەواتە قسەکردن لەسەر ئەم هەموو خەتەری کە ئێمە لە ئەلاندا لێرە و لەوێ گوێبیسی دەبین زێدە ڕووی تێدا نیە. لە ڕاستیە خۆی زیادە ڕەویتیان یە لەبەرەوەی ئێستا لە باڵێن ناوەندە جیهانیەکان و لە ئیعلامی عەرەبی و ئیعلامی بڵێن ئەوروپا بەتایبەتی لە ئەڵمانیا و ئەوانە زۆر باز لەوە کرێ ئایا تورکیا بە دیموکراسی ئەمێنێتەوە یانە. خۆی مە پرسیارێکە، ئایا تورکیا توانێت دیموکراسی بێ یانە؟ خۆی ئێستا ئەردۆغان خەریکی سیستم گۆڕی نە، خەریکی ڕژێم گۆڕی نییە. ڕژێمی تورکیا ڕژێمی ئەلمانی کەمالیە کە تا ڕادێک ئەلمانیکی متتەڕیفە، یعنی ئەلمانیکی تونڕەوە. بەڵام ئەردۆغان و حیزبەکەی کە ئاکەپەیە ئەلمانیکی متەدەینە، ئەلمانیەکی یعنی مسلمانە، یعنی ئەوی بکە پێڵێن ئەلمانی متەدەین، ئەلمانیکی متەدەینە. ئەردۆغان خۆی تەسریحیە کە ئێمە ڕژێم ناگۆڕین، ڕژێم واتە ئەو من دەمێتمە پرسیان تا ئێستا ئەوەی کە دەستی بۆ بردراوە ئەوەندەی دەست بردرم بۆ ئالیەتی بەڕێبردنی وڵات ئەوەندەکردنی ئایدۆلۆجیە بۆچی؟ بەڵام خۆی پرسیارەکە لێرە ئالیەتەکەی کە ئەوی دەستی بۆ بردووە سەلاحیەتی چێ زیاکە سەرۆک، سەرۆک چێ؟ سەرۆک ئەردۆغانە. ئەردۆغان خەونەکانی چۆنن؟ خەونەکانی ڕۆژ بە ڕۆژ لە زیادبوونایە و بەهێزە بێ، بەردەوام بەهێزە بێت. بۆیە پرسیار دروست بوو لەسەر دیموکراسیەت لە تورکیا. بەڵام لەگەڵ ئەوەش خۆ دیموکراسی تورکی دیموکراسیتێکی عیارە 24 نەبووە پێشترش. دیموکراسی تورکیا لەگەڵ دیموکراسی ئەوروپا فەرقی زۆر زۆرە، لە کۆمەڵن ساڵی لەبەر ئەو جیاوازیە با بڵێین ئایدۆلۆژیە گەورەی کە لە ناو تورکیا هەیە کە چەپیشی تیایە، متەدەینیشی تیایە، ئیسلامیشی تیایە. خۆی کرد لە هەر شوێنەکە
لما منطقي إيمك نتوي جاواز ولا قلبوني هذه إسلامي أو تشابه ديمقراسية دروسك على بروي أواني كادعاء ديمقراسيتك كان ناتوان ديمقراسيتك دروس كان كبخوة بأمنا وشيء يعني مثلا إذا لمصر تو كإسلامي كان هات نصر حكم نان هيش بردوان بن لبروي إسلامي بون ومثلا لتركيا ديمقراسية توانيها مشتحل كابز نيتواني كشي كرد چاره سر که چه شکرتی پیش چاره سر نکرده بودی چون که سیستمی که لسر آورد دامزرا و که همه حوالاتیک دوچار نک ترکیه بلکه ترکه یعنی آه هزار تطرفیش جوره آبی ترک یعنی تو ترکیت که ل ترکیه سیاستکی بود هیا دنگی بود هیا مثلا همش یک همه مافیکتی بلکه مکو ترکیک هل بويا بيني مثلا سوى حزباني كليون هيتشي نيوناريتي قومي ناكن يعني مثلا هذا بنات وانا بلا من نيوناري تنها كردم هم لروي ياسا ونات وانا هم لروي بيك هات الشوى يعني سام مثلا زور كز بازلوا ككردن يا وبنا خير يعني تي كردن يا وبنا خير تركيش دن يا وبنا خير كردش دن يا وببلا هم وكو كسر كلا تركيا أجي ولا تركيا سياستها كدن يا ناو دن يا ناو بجوريني سيستم دن يا ناو بوي أردوغان ده صلاتي زيابة يا كمبي دنيان بما ياو دنيان بونه ياو مثلا بون من ايما لكردستان استفتاء كين باسي وكن العراق جابينه ويا جانبينه وكواتو مثلا هيك قوميه بس ليه مثلا كان قوميه ونهيج بيطل مثلا سكوتلندا الله يتو جابيته ولا بريطانيا جانبيته الله جانب مو بس امليته برسيتو ام سيستما برلمانيه بكين با بيكين بالرئاسي ميشغل بالي شكن الله نخير بيندي نبا كردو هنا بتركو بيندي بهيج اقوام كونيه اجر قالك هبوا على تركيا بايكوتي ام ريفراندوم بكردا او قال بروسيجي نتوي جابجي زر ساك ما تزكي بسياري منيش مدام بس دوت بروسيجي تركيا برز اللي مقاله لجرنا نشاني نخيري باكور بمعنى تركيكي پیدوای که مجرد باش داری کرد ل کردستانی با کرد با نخیر یا با بله و از دکم ل بابت که داد جی اشکال بله بر رزد نه نه بله راست یعنی اشکال ل ل ل ل شوی و هاتو یا من خوی لیر زور قصلا و اکرا کم کردنی بچی آو پرسیاری چی زور یعنی لگر رزما پرسیاری چی لوجیکی نیه تون که بیبی ل ترکیه آم پرسیار داد بنی پرسیار لوجیکی در ناتش ل برای مواطنی چی ترکیایی استعلوه بو يعني لرو رسمي شي لرو رسمي كباشداري نكردوا كبيوندي بوها بي او دباتو سر تركيا كرد شي اكاد يعني اي رفزي ام دوله كردبون لتركيا بريتيا للرفض كردني دولتي كمالي ك باكا كان نيونراتي ام موضوعي اكرد هتا بيش امرالي نازم اسا دو امرالي ك اوجلان هنا غلاف تاريخي بجور لزوركان اردوغان بشدار لا نهشتني ام عقلي تكماليك لتركيا داهيه بله بله جا خوی اردوغان هاتا پیش او لکرد اما فکتی که یعنی اردوغان لکرد هاتا پیش او بلام لپکا کول لهده پولوانه نه هاتا پیش او خوی ایویز راست خو وکو چون همو مواطنیک ای ترکی یا هر چرکز نظام چی دنگی را کشه منطقه کردکانش دنگی را پیشه ام دیدگای اردوغان بو وای کرد که اردوغان پنجا زاید یک بیند لبروی خوی طبعا قوتی اردوغان لکیو دست بیکن لوی که یکم جار پینه اصر حکم با پنجا زاید یک حکومتی دروز کرد حکومتی بنک فراوانی دروز نکرد حکومتی اصلا ام جارش یعنی که انتخاباتی بوی دوباره کرد و هنده کس رخنه لهدفه اگر نالان ابو هدفه لحکومت آباش داری بکن لگل اردوغان اردوغان به هیچ شیوه نیشت هدف لگالی آباش داری بکات چون که حکومتی بن کفران حکومتی که فاشیله حکومتی که دیاب بر پرسیاریتی ونبیت حکومت آبی حکومتی آکپا بیه بوی کتونیل درست که کت جادلیا ک طبعا زوز وشته کرد و آگ خلق بگالتا شون آکپا نکوتون لترکیا ولی برای شون نکوتون ک اسلامی یا علمانی خلق شون ایدولوژی نکه ولی مثلا دولتا شون آو آکی بزنه چیه که تو لیری ترکی بریتام آستا برزل اقتصادی ترکیه و نبریت پیش او اگر اسامه بن لادنش بی خلق دنگ تعاتی تو اگر هر چی یک بید لبروی تو توانی تا قرض بی اروپا لکاته که تو قرض ل اروپا و رگرد ترکیه طبعا حالی شرب ولانه ما مصابش تر بزنه بدست حکومتی بن کفرانه و همیشه کودتا کان بوی اکران حکومت بن کفرانه کان فاشل بون لبرای بدنی ترکیه و زور بی سیاسی کانی او سردمانه هموی یعنی لسر ساحه نمان جگه لما یجه هپو ما هپو وانه یعنی بعضی جان تانسو تیلر و چیشی وانه حتی اربکانیش بویا شکستی انا سوکا حکومتی لحکومتی بنکفرانه باش داری کن زور ساک هرحال او پرسیار خوی وارده
احتمال بهوی قوت و باوچ که دواجر دیموکراسیت چیه؟ دیموکراسیت بالانسی هست. اگر بالانسی هست نما دیموکراسی جنامه. زرتا که زرتش دبوتری اوی که دبی زور وریابه لدوای انجام مکانی رفراندوم لدوای او ترشیایی که لدوای رفراندوم دیتا پیشوا دبی کرد بید. بتهای بتهی چون که لدوای رفراندوم ایم لبردم اردوگانیک داده بین اردوگانیشی بیمنت اردوگانیشی بهیز اردوگانیشی خوان دسالات. بررسی لو بر ودالیسی. خوی هموشتا کان بشویشی ولو نیوانش در حلقه ضعیف کرده اما قصه یعنی هموشتا کان بشوازی کموی به یکو گرید راو یعنی اگر سری آکامی ریفراندوم اگر بکنین کامل تیبینیش لسر اوه هی یعنی ایما هموشتا کان نخیل نو بدنی خوی هنویت بتوانای خوی هنویتی اکابا یعنی استا اگر سری بین نتیجه دکین بد دوازار راست نتیجه بلام اردوگان و پروژکی اردوگان لسطا پنجاویشی هنوه بتأكيد بلام شتيش كه هي استا اكابو اردوغان ازان ام دنگانه چون هاتو قسانه پيشتريش كرا بكا گزرتش يعني كاتي ونه هاتو وازلم قسانه به اندري قسيت هازه بكري بلام اخله برامبري اردوغان حسابات لسر اواكن بو 2019 يعني بو 2019 چون بتوان دنگي پيش بدس بي بلام پيدسي امان خواني پروژو برنامه خو يم بلام كه اشبينين او دنگانه كه زياي كردوا هندي كه لكردسانه بو يعني ام زياي كني دنگانش کومل هو كار فاكت زورت كه ام زي پرسيارنيه برنامه كه قسله سره ودا كه دنگكاني بلي كه دچيتو سر اردوغان 2000 لنا كردكان دا برجل صدا بي زياده كردوا اها ام هو كاريشيه اما هو كارك هي بيگمان زوربي شهر كردكان لحالتي باركينا اسايه بتايبتي كومل الشهر هبو راق وزرا اما انا كاريغري خويه هبو لا لكردستان بوليسو اسايشو عسكر حكمك يعني باس اكليا يعني لشوينكا كبيس ب 10000 دنگ تيابي دنگ دربي كسير كن 12000 دنگ يعني سير كن 2000 دنگ زياتر ببل خراوت ناس نوغال اما انا غش يعني حتى استا امشتا دزگای هلبجادنی تركيا ولامي بينيه بو يعني ام حزمانه كرخنا اقرن او حاكمانه كلي دزگای هلبجادنه كان جواب يم بينيه جواب نادنو چونكه امانه زياتر او حاكمانه كلي ودان راون زياتر سر با لانگري اردوغان او اكپن يعني امشتانا اما يك توجيه كه لنا اكپا كه علي لصدا د ام دنگانه كه زياي كردو لكردستان پيويس يم كردستان پشگوي نخين يعني دو تيبينيه تيبينيه او هيك ام دنگانه بشويشي غاش مابلين بشويشي ناشر يعني هاتو اما وقت من دزگاه البجادنو دادور دنيا جوابي پيني بوا لاني شكالنا و اكبا علي طبعا ببي او استفتاهي كتسان روش بيجي استكراوا امشتان دركوتوا دنگا كان زور بي زوري هنه لوي هاتو كومالش تيكش تياتي بيني كراوا لسا زنگو كانو او شوناني كرادي نخينواري تيا او شوناني كرادي دين تأثيري او شوناني كرادي خلقي نجات پرس لو شونانه كنفوزي هي بالام لناو اكبا استا لانش که هیال مادم لصدا داد دنگ کانی ایم ال کردستان و هاتو اتناب کردستان پش بیاب کن، اما شیا. شو کردتوانی یعنی استفاده لام مکان سود لام ببینی. حتی هندی که هیال ناو آکپا الان اتر مهپا ایم آوشونی که مهپا حاکم بودیایا ایم دنگی پیویش ما بدز نیا ناو لو جیگانه. لوشونی پیویش ایم کردستان با گرین ببینن و کردستان با اعتبار بگیرن پیویش ما عملی لگل بکیا. يعني أم توجهش هي يعني زرتها كل دواي لم تصرجي دهاتوا اشتكان زيادة زرتها كل دواي دركوتني أنجا مكان ودركوتني ويكا دنجي بلي دي بعتها ولا تركيا سر حد بارتوي بربرسي بيوندكا بيوند درشكاني بكا كا حرشة دكا دلي كورد الرجال هذا كا أردوغان كا بخونا كاني خوي براس أمزور اللي دوانا أنا لم كاتانا ده لدواني بربرسيارانن و كرد يعني دتواني ريغريم كان لو كا اردوغان سي دبي خباتي كنت خباتي الروايه لباكوري كرسان و كزنا تواني كاري ليوكا بدري جاي دروزبوني كومار كرد هر بربركاني من البلانيو بتايبتي لمسي اتصالي دوايه ولا قال اوشتا اردوغان وكاوري باسي كر تنها ما بستي بروسي اشتيني ما بسي كوكنوي دنگ بولا كرسان يا كم جار یکم جار بشوی که تاکتیکیانه نزیک بوده یعنی به استراتژی اردوغان شتگ نه بنای پروسه اشتی او پروسه اشتی تنها و گوتم بو کوک نوی دنگ بو لو لا شارکانه بو یا کوردو هدف و امرالش نکوت بن او باندوره باندوری دولتی توشیا دوای دولتی توشیا بریاری او دا با کزانی لا کوردستانه
بشێوازی ئاشتیانە بەشێوازی دیموکراتیانە بەشێوازی مەدەنیانە ناتوانانی سیاست بکە ئەمە وەکو نقطەیەکی زعیب بۆ خۆی بینی لەبەر ئەوە بڕیاری شەڕیدا شەڕەکەش وەکووت ما بە دوو قۆناغ دەستی پێکرد قۆناغی سیاسی قۆناغێکی ئاسکەری قۆناغ سیاسیەکە ئەوە بوو کە لەناو شارەکانە سیستەمی قووی میدایەنە شارەوانیەکانی گۆڕی ڕۆژنامە و تەلەڤیزۆنەکانی داخست سەرکردەکانی کوردی خستە زیندانەوە شەڕی دووەمیش شەڕی ئاسکەری بوو لە ناوچە کوردیەکانە ئۆپەراسیۆنی بەردەوام هەتا بینیمان لە وەرزستانە لە هەنێ شوێنێت تەحەشودات و ئۆپەراسیۆنی ئاسکەری هەبوو بۆ سەر ئەو شوێنانەی کە گومانی لێکرا بنکە و بارەکەەکانی هێزی پارتی کرێکارانی کوردستانی تیاگە و ئەردۆغان خودی ئەردۆغان وتی لە بەهاراش نەک پەکەکە بەڵکو شتێک نامێنێت بەناوی پەکە بەڵام بینیمان لەسن ڕۆژی رابردووە پەکە وەڵامی دایەوە بە چالاکییەکی کە ئەوە یەکەم جارە لە مێژووی خەباتی ڕزگاری کورد پەکەکە لە باڵی ئاسکەریەکەی بتوان چالاکی وابکە یعنی تۆ بتوانین 90 مەتر ئەرز بکۆڵی تۆنێل بکەیت و بچی دەژێت دەستگای ئەمنێتە و هزار کیلۆ تینتی لێ بتەقێنیتەوە هەتا دەوڵەتی تورکیا ئێستا کەوتێتە مەوقیفێک مەوقیفی ئەوەی کە بڵێ ئێمە ناتوانین ئێمە نامانەوێ یان نەگەشتینە ئەو ئەنجامە بەڵام پەکەکە بەوە وەڵامی دایەوە یعنی وەڵامیشی وای دایەوە بە ڕای ناوخۆ و دەرەوەش کە بەڵێ ئەم خەونەی ئەو خەیاڵی کە ئەردۆغان ویستی ئەوەی کە ئاکا پێویستی پێکنایە و ئێستا مەسەی پرۆسی ئاشتی لە باکووری کوردستان جارێتر ئەگەر بە سەمیمی دەست پێ بکە سەر ئەوش دەکەین قسە لەسەر ئەوش دەکەین کاک حەسەن دەگوترێت یەکێک لەو تەحدیانەی کە ئەردۆغان لە داهاتوویکی نزیکدا ڕوبەڕووی دەبێتەوە بریتی دەبێت لە کۆمەڵگەیەک کە وەکو یەکێک لە ئاکامەکانی دوای ئەم ڕاپرسیە بریتە لە کۆمەڵگەیەکی دابەش بوو کۆمەڵگەیەکی لەبەر یەک هەڵوەشاو چ لەسەر ئاستی نەتەوەیی هەتا لە ناوخۆی تورکەکان خۆیان هەتا لە ناو کوردەکان ئەمە خۆت دەیبینی چۆنە بەڕێزت پێدوایە ئەردۆغان چۆن ڕوبەڕووی ئەم تەحدیە دەبێتەوە ئایا دەتوانێت تەجاوەسی بکات بە ئاسانی بێگومان کۆمەلگای تورکیا کراوەیە بۆ زۆر ئەگەر و بە تایبەتی کە ئەو گۆڕانکاریانەی ڕوودەدەن لەسەر بنەمای گۆڕینی سیستەمی بەڕێوەبردنی وڵاتە لە ڕووی ئیدیۆلۆژیشەوە بەڵام ئەوەی کە زیاتر لەلایەنی ئەکادیمی و لەلایەنی شرۆڤەوە شتێکی واردە و شتێکی دروستە ئەوەیە کە تۆ ڕابردوو چی ڕوویداوە هەڵی دەسەنگێنی ئێستا فاکتەکان چی هەن لێکیان دەدەیەوە هەندێک دوا ڕۆژی تیا دەبینی لەوە زیاتر هەر کەسێک ئەکادیمی بێەوە خۆی بە شارەزاب زانێ باس لە تەواوی ئایندە بکات دەستە چوارچێوەیەکی نە ئەکادیمی و شێوازی فاڵ وەردەگرێت لەسەر ئەو بنەمایە ئێمە فاکتەکانی ئێستا ئەگەر لێک دەدەینەوە بەڕاستی کۆمەلگای تورکیا کراوەیە بۆ زۆر شێت بەڵام حەقیقەت ئێمە دەبێ بزانین کۆمەلگای تورکیا بە چی بەڕێوە دەچێت و ئەردۆغان ئەو کارتانەی کە لە دەستیدان ئەو کۆمەلگای پێبەڕێوە دەبات چیە کاک عەبدوڵڵا قسەیەکی جوانی کرد ئەوەی کە گرنگە تەماشا هەڵسوکەوتی لاەنەکان دەکرێت قوڵایی کارکردنیان چۆنە چۆن ئیش دەکەن ئەوە نییە بە تەنها دروشیمیان چۆنە بۆ نمونە پەکەکە هەتاک و پێشوەزعی ئیمرالی دژی سیستەمی کەمالی بوو ئێستا دەوڵەت نەتەوە ڕەت دەکەنەوە یاخود پرۆسە سیاسیەکان ڕەت دەکەنەوە هەرو وەکو هەشتا کورسیانێ ناو ڕەتیان کردەوە یاخود ئەوەی کە ئێستا بەو زمانە قسە دەکەن کە ئیدی ئەو کۆمەلگایە خێر لە خۆی نابینێ ئەمانە دەتوانین بڵێین کردەوەی نائاقڵانین بەراورد بەو ڕوودا و گۆڕانکاریانەی لە ناوچەکە ڕوودەدەن ئەوەی کە گرنگە بۆ وەڵامی پرسیارەکەت کۆمەلگای تورکیا سێشتی پێویستە یەکێک لەو شتانە بە تایبەتی بەشە تورکیەکەی یەکێک لەو شتانە بابەتی نانە یاخود بڵێین ئابوورییە هەموو بە کوردەکانیشەوە ئەوەی تریان مەسەلەی نەتەوەییە چکا ڕوحی نەتەوەیی هەستی نەتەوەیی دەمێک ساڵە هەشتا ساڵ زیاتر لە تورکیا ئیشی لەسەر دەکرێت ئەوەی تریان ئاسااییشە ئەردۆغان پێویستی بە پێشخستنی هەرسێکی هەیە ئەگەر بێوێ مەسەلەی ئاسااییش پەرە پێبدا پێویستی بە دامرکانەوە و بە ڕێکخستنی ئیشی کوردەکانیش هەیە ئەوەی کە لە لەسەر ئەساسێک لەسەر سیاقێک لەگەلیاندا بگاتە زۆرێک لە ژیانێکی نوێ لەنا ئەو سیستەمە سیاسی کە دروستی دەکات ئەوەی تریشیان باری ئابوورییە جەنابتان ئیشارەتان پێدا ئێمە دەتوانین بڵێین کۆمەلگای تورکیا لە داهاتوودا ڕوبەڕووی هەموو ئەو شتانە دەبێتەوە کە لە نوین لە کۆی ناوچەکە ڕوودەدەن چونکە ئێمە باس لە دەوڵەتێک دەکەین
كدولتك شان بشاني ايران كيشتا تركيا بليكا لروي همشتكان وزنابتان دزانن كام دولتا كولونياليزم دروستي نكردوا دولتي شي برپرسيار لناوچكدا تمني بقدر تمني او دولتك جوراني وكو امريكا وبريطانيا كاوان دولتيان ليره دروس كردون واتا دولتي شي جوريا پیوندینی به بر او بردنی ناو خوی ولاته که بتنها پیوندی به کوی سیاستی ناو چکوه هیا لسر او بنمایه هندک بر پرسیاریتی زیادریش لسیستمی سیاسی دخواز ری لوی به تایبتی لاردوغان بای من پیموایه اردوغان زور با جدی ده به آور لوا بداته و که گنجاندینیگ لنیوان کای سیاسی او دروست که به تایبتی با کردکن بلام اوی پیش بینی من کرد اوی که بینی من اوی که دیت من بداخوا شوازی او دنگدان لکردکان زورشتی رون کرده و مثلا بانمونه ایمه دو جور شهر منه اگر دا باشی بکنین شهر اک اوانه شهر خندقیان لکره وکو مثلا بانمونه ورتو سلیوان سور شرنق جزیر سلوپی ایدل گفر نو سیبین درگز دیرک لصدا پازده دنجی کردکان کمی کرد لصدا پازده که بو اردوغان چو و ایمه چندین شعری که منه و که دیار بکر مردین وان حکاری سرد اگری اخدیر درسیم بد لیشمور اوفا بینگول اوانه شر خندق یان تیدانه کرا صدا بیست با صدا بیست و پیز دنجی کردکان کمی کرد با آکا پیچو که واتا دبی بلین هاولاتیانی کردی ایمه لوی تماشا اندک بنامه ایدیولوژی نکن تماشا روحی اشکرنی لعنکانی سیاسی دکن تماشا هل سوکوتی پک کولانه کانی دیکه دکن بونمونه با من ام خاله بزناب تاملم اگه درفت هبیه امرو درفتی چی باشه بو کوینه توکانی روشلاتی ناوراست اوانی که بی بشن بشیان برکوه اوانی که بشیان هی لبشکان یان زور کم نبیتوا بو کور درفتی چی باش دروز بول چند سالی رابردو دا که دتوانیم بلین کرانوی دیموکراتی که ها بو بشه که زوری سیناریو بو بس اردوغان بجدی بو بو اوی تابوی دولتی ترکیه بشکنی و مترسی لسر خودی حزبک خوی لابا بلام کرد نیتوانی لمی اردوغان که لبر کردی نبو بس دیتوانی سودی لور بگری بو نیتوانی برزان اگر تماشاب که این پکه که چندین لقو پوپی لبوتوا لقی که لسوریه یکی روشالاتا گوه لیرش هیانه اگر تو تماشاب که او کاری که دخوازره پکه که بیکا او ایشی که بیکا لترکیه لگل سیستمی سیاسی ولاد ناکره لسوریا لگل ناحزکانی ترکیه بیکا و اتا با پکه که دودش بیکا و کناب نوا یاد به قامی شلو و کوبانی و عفرین لدز بدا یاد به آمد لدز بدا بداخل پکه که لچند سالی رابردو دا آمد کردستانی باکوری به تواوی کر با قربانی که ای سیاسی لکردستانی لسوریا لبر اوی ناکره تو محافظت لحسک راتبی کارمندکان دا مطاری قامش رو شوینی هاموشد بی ولگل سیستمی سیاسی بشارست گنجاو بی اول دیدی من نابرزان لدیدی اردوغان بلام لولا لگل اردوغان پاکیجی سارسری دیموکراتی تبی کواتا او دوشته به دست کناب نوا پکه که لبردم یه چشیان دابو با قربانی یه چشیان بکا بوی با پکه کش زحمد و ما و حقی پیدا دین که بردوام خواستی چی او بو لگل اردوغان تیک بچه بلام نتیجه کی بو بچه نتیجه کی بو با او دولت نک حکومت دولت لسر آستی یاسا لسر آستی یاسای بنچینهی ولاد که واهجده ماده لسیستمی بره و برنکه ده گوره بی اوی یک ماده لگل کرد اتفاقی لسر کرابه بی اوی یک ماده زور گرنگ بو پیشتر بیان گود با اردوغان ایم آماده این بو ام کمپینه لگلد بین چون که هر دی باتوا ده صلات لروشالاتی ناو راست ده توانه بی باتوا هر دی به او فرمو لگل ام چند ماده ها بابو کردی تی دا به ایمه لکمپین که لگل دبین نخیره و اردوغان ایمه نالین اصراحت بکا ایمه لگل سیست کاکا سیاست بمشیوه ناکره ملت یک بمشیوه بره و نابره زور ساکا او شهرانی که شری خندقی تی دا کرا و او شهرانش که شری تی دا نکره دن جیان با اردوغان دا برا زور ساکا زور ساکا کاکا عبدالله دا گوتر یش لو آکامانی که دوای رفراندوم فرضی دکا اگر کردکان خو ماملایشی ماملای لګل لا کړم قسم الله سره ونی ک ماملای لګل کنه یعنی ابي ک پیوسته پکک چی دی لقندیل اراسته سیاست نکاله لشهره کردکان و پرسی سیاست کردن بو سیاست کانی کورد لګرت یعنی اول راست لري نظريه باز زرا من حزه كم اشتاق بلا يعني قلت سيدي كرد كيس كرد قربانيه يعني كرد وقت قرباني سياستك كسك قرباني بيو سياستك فرق زور لك كسك هم اختياراتك يعني
سياسة كرني لبردسة يعني بلين زور يعني نقدي كردو باكاكو هدا بلا تركيا يعني بلا إطاري خويا مثلا بون مونة نقدي خو مامكين يا باكاكو يعني نقدي خو بكا نقدي بابا سياسة كا مثلا بون مونة من خوم كاليم كرد لتركيا ريفراندومي بايكوت كردا إنجا أما خباتيجي نتوايبو بلان برسياركاش أما كرد تركيا أتواني بايكوت الريفراندوم كات هدف هتوانه بايكوت الريفراندوم كا اگر بايكوت الريفراندوم كا بتيرورستو ببياوكاني شغله قلم يعني يعني حكومة مصاوتي طبعا بو قسكه دقيق به لا انتخابات تركيا او ببي معايري اتحاد اوروبي اتحاد اوروبي لان ك الانتخابات التزوير نكره بلان لكامبيني هاو بجارنا عدالتها بو وانقصج واقعي ترى واضح ترى الكامبيني هاو بجاردنا نعدالتها بو لبروي حكومات همو هيزو بوجو توانا يخوي بقر خزبو مسالي بالي لكاتيكا مثلا اواني لنخير بون بتايبة هدفو سركر دكاني هدف بعض جان لزندان بون بعض جان لشاركان وكما مصالة كشو مشاكل يتيابوا بعض جان يعني هنديك لشوانا كان حل روي امني شو وزعي خرابوا بلان بارحال من أليم يعني كورد زوربة زحمت جولي بي أكري لم بارود وخي ناوتشي كزحمت إشباسي بلان أبيت وردكاريا كان ببينة مثلا بو نمونا كوردي روج آوا كاتك لقل بشار أسد اتفاقا كان شتيشي عقلانا كان واتصورا كان بوشي شونك مثلا بون من إما لهريمي كردستان تاوكو تواني من لسبي خو من بوستين مفاوضات وهزاران شتيجير بجير من لقل حكومتي بعثة بو أما سياسته تو ببتوان بزاني توان بالانس راقري تو بشار أسد كي الله يروخي ما يك بشار أسد روسيا إلى بشتامة دو إيراني إلى بشتامة سي دنيا يعني حزب الله إلى بشتامة شوار أواني معارضي بشار أسد هل أول رايان جان كهيج معاملة لقل كردنا كان وكرد توج منطقي زوار اللي برد سايا من واحد استكم أو ياريه بابلين ياريه ما السياسة هند تكتيك هي السياسة مبدأ نية يعني تو دوست مي بلام دوستي شمنيت دوجمن مي دوجمن جمي همي بو تركيا اصل لتركيا ادوانا وعقلية تبي بشر تركيا اما عقدي اردوغان ابو تيا برين عقدي اردوغان لتركيا سوى لي هاتوا كسيك بي وايا قضية كرد لو رجوة دسي بيا كرد وكاردوغان هاتوا تصار حكم بابا قضية كرد لدروزبوني بايكاني دولتي كمالي لتركيا وقضية كرد بو بقضية لو كاتيبا كرديان ود تو كردني تركيت او ايتر قضية كرد روزبو يعني اردوغان هاتي شبيشو باكيجي اشتي ونازمتي اوانا كموزياو سياسته هيج سياسيك بيغامرنية خوك اردوغان يتبيشو سياسة لقل كردكا خو اردوغان مانديلانية بابلين اردوغان بيهاجي سياسي خليكي براغماتية تخليكي بقوة كردني تركيا او تركيا بكاتو بدولة عثماني تركيا بهز بيت او اما بكاتو لما هرچي ياريك بتواني بكي هرچي سياستي بتواني بكي گرنگا بلان همو ام بيوان شهر زي كارو باري تركيان زور بيان نسره متفقن كقنديل زور كنترولي بابلين سياستي كردو لا اما خالجي سلبية برا ايمن بيويز بوكا ام كنترول كردنا وازي ليا بيان وزور روجنا منوس بابلين دوستو تشاو ديرو بابلين اواني كلانجري هدفن لباكور اوانا زور جاري يعني با ايما يعني توكا ايما خومانو معاناة تمان هي بدس هيمني باكاكوا ودواجر حزب يعني بو ايديولوجيا خويب سبيني هيمنة كسياستك اواكا وزورش تجرويا ولا باكور كنشاني او بو باكاكا هيالي سوري هي بو سياسة كردن بو اگر لي بقرانا يا خوي بابلين مبدئي بابلين دزور ندان لكاروباري او ديوس نورا كان بو كرد زور جرينجا مثلا لهريمي كردستان وبيويز ناكا تدخل لروج اوايا بكري تدخلي سلبي لهريمي كردستان وبيويز ناكا تدخل لباكورا بكري لروج اوا ولروج هلاتي شو بيويز ناكا تدخل لهريمي كردستان بكري اگر تفاهم یک هبه یک باشتره لیک تیگیشتنی چی جیر بجیری هبه باشتره کرد با کردی قصه که نه ترک لی تیگا نه عرب نه فارس امشتا بشه یکی رمزی و با کود یلم یعنی تو اتوانی با کردی لیک تری تیبگی یعنی با سری اشتاکا با نهینی اشتاکا هم بکن منو پیش موانیه لینکی نهینی لنیوان کردانی پرچکانه نبیه با حزبانه شو که خو من نقدیانه گیم پیش موانیه اشتاک هر هیو اگر کرده است عقلی اوی نگرت بیه که ابی
پشتی یکتر بگیره چون که براستی زوجر اوتری جغرافیا متکی کرد بوا بعکس او جغرافیا اکری فاکتوری کی بیز به بو کرد کرد جغرافیا کی زور به پال پشتی یکتر او زور چاک هندل چاو دیران و هندل بر پرسهز بیا کانیش بنمونا بهروز گلالین و نری شتین اجتماعی کردستان لا ترکیه ل مقاله ش دکسل سره و دکا ک لوانی امل لاسم تا ششمان جیده تو زهر شتر گرشی دیکی یعنی پروسی اشتی ل ترکیه یعنی ببینین و برزت بما پدوی یعنی امل عین دیش نزدیک در جریش ک یعنی کرانه ویش دیکی اشتی ل حریم ل ل ل ل ل ل کورسای ترکیه ببینین و احتمال کاش لو و گوتمان دوای او ریفراندوما بینی من اوروبا روسیا امریکا هیچ ولاتک دس خوشی لا توش نه کرد بلهم سروشی ولاتی کرتوکانی امریکا ترامپ لا تلفون کدا پیروز بای لیکرد ولا لا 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 تعامل شیوا بو شیوا لگل نکرا پوتین به همان شیوا بلهم یک قبول اگر زختی شی درچی بو شیوا که هه بروی توش نه کرد تو بروی اردوغانا ولا نا خوش ام چی شانه بردوام به پیوسته کا جارتر پروسی اشتی دست پیب کاتو یعنی احتمال هی او هنگاو چاوری زختی در چی بی نه ترکیه اردوغان حتی تو کانیش وقت بینی من پیش اوا ترکیه زختی چی لسربو زختی اروپا امریکا حتی روسیه دوای مداخله کنی ترکیه ل رجاوی کردستان بلین رجاوی بلین رجالاتی سوریا و رجاوی کردستان دوای بدست نهانی نتیجه و دوای پاشکشی هزکانی ترکیه با ادلب و سرسنور دوای او سیاستانی که لگالی کرده آمریکا کارگری داده ترکیه برای پیش آبشی با بابو هنیزیگا دوای هاتنی روسکانو که اتفاقی که لسر حلب و پاشکشک نیم بودم ترکیه گشت اوی انجامی که آمان رجی بنا کنه و روسیاش که دای لایه و بلای روسیاش وکو شوازی کی تاکتیکی ترکیه بکاری نه. ترکیه گشت او قناعتی که ایتر هنگامی که نمایه بر روی شو بشه غیر بر روی دوام نبی. لبرو ترکیه بهم شیوازی است. حتی لکاتی بانگش کانه رگانه ترکیه بانگش خوب کاله اروپا. کاملا شتیکش هی. یعنی کاملا دوستی که آواز. بازار اهمی خدمتی به اردوغان کرد. آویکه اروپی کان رگان ندا. پارتکی اردوغان بانگش کانی خویل اروپا بشه وش آشتانه بر روی برید بازار. لنا ترکیه با قازانس با سودی سیاسی با اردوغان. با برنامه کاملا دوستی های لسه ترکیه. اما هستی یعنی دوستی ترککانی لرون توایی و رجانت. و وقتی دولتی ترکیه اردوغان اکبر لسه دو توریش اند. اول مسئله نجات پرستی. بوی آو جیگانی که آو هر لسه آو اساسش بود لگال مه با آو تحلیل فکره. چون دعایی که تیجی به پروسش آشتیا ترکیه اردوغان نتونه سیاست که. بلام ایستا اگر ام شیوازی است سیاست کنی اکپا اردوغان بردمان بیه و سیاستی داره به همان شیوه به لگالی احتمال هی جارتر او بیه کشکانی ناخو به شیوازی که چهار سر بکه بلان ام جاره کشکانیش لداره وی ترکیه هنده هنگاو او به هاویره مثلا لداره وی بو نیت فاچی دولتی ترک دا گوتری یکی لانجامکانی ریفراندوم وکو پیام که کرده بلی تیبکا لکردوسانی ترکیه یکیشان اوی که دبیر لو تیبین که ایتر اردوغان دتوانه زور شد که دو و هر و ها اردوغان دتوانه لناو کمالگی کردیش لکردستانی باکور مناوره بکه بشوی که ام کمالگی یا بشش ام کمالگی یا دوزار لبرشوندی اجندگی خوی کنترل کرد امینیت سر او چی بیه بله امینیت او چی بیه با کرد چون که با گوتم ایست شرکی رواه های لکردستانه کرد بدری جایی کومار تا استا لدستوره هیچ اشاره به حقوق و مافی بلند کرد نکرده کرد به برداومی سرکرد کرده یعنی کرد که گشتم آستی استا هنیش قصیل سرکرده با لرقمی همش تکانه به تیکوشانی رقابتی خوب بود بلام از لامودوا آیا شر ام شر اگه تش آستی و آیا ترکیه برام بر سیاست داره و نه و استجابیش هیا اوش شتگان تهدید کرد تقریبا هر سیکتان لسر او متفق من که فعلا کمالگی کردی لسر تن از دیشی جیاواز لیست دلانی کم دابش بوا چون دکری کرد یعنی ایش لسر ام دابش بونه بکن و ام دابش بونه لسودی خوی بکر بینه لکردستانی ترکیه ام دابش بونه که ایسته هی خود دزانی همو ترکیه لپشتی اردوغان نیه طبعا
إشارتي شيء أبو هنشت بقى بيشتري باسم كده النتيجة هالبجانب كان هنشت بدل كده وإستا أجر سيرش بين كسائتي أردوغان كسائتي كنا مستخرة كسائتي متذبذبة احتمال هي سبين رأيش كاب ورقية شو كوقت بيني من بيشتريش كومارش تكرار برامبر بروسيا برامبر بكردانوه بروسيا بلام لماوش كما أو سياسو هشتابلا فشي ما بو يعني إستا أم شيوازة كسائتية احتمال هي لنتيجة الشرق لنتيجة أو علوزاني كدروس به وجبت من نتيجة سياسة الدروة شوازي كيف بخوي بينه احتمال هنقال يشل بيني واشتي ملام أم جارة أشتي ل بس شوازي كبه آية إستا توبك بتواتي لساحي باكوري كرسان تشيا نخير هندي أم خشتا هندي على روش أوي كرسان شو علاقة دار كده بخوي يعني أجر إستا أجر لنيتي كبه لروش أوي كرسان وقت من استا روش آواش بر استاتوی خویسیه اگر توش یعنی نیتیش هم برانبر بوا بیگمان نه خوی باکوری کردن نه خوی توش یاش اتوانی هنگاوی ایجابی نه خود دی زور تاکه کاج حسن وقت بر رزد عقداری ل سروبندی بر روزونی پروپاگاندا کانی راپرسی ل ترکیا ل هرمی کردستانی شوک اوی که امر راپرسی ل هرمی کردستان رو بده دعبشونیک هابو دعبشونیشی دا بجبنه بو حسی پیدا کرن ناو کومالگی کوردی خطابی هیزا سیاسی کان هیزا کوردی کان لهریمی کوردستان لهمبر بروسونی ام پروسیا جیاواز بو برسد ام جیاوازی لهریمی کوردستان لهمبر بروسونی پروسی رفراندوم له ترکیا چون دبینی بله والله پیشو جوابی پرسیار کی جناب دم دمو یک خال هه باسیب کم بداخوا ايمي كورت زور بعاتفة سياسات دكين سياسات صدر صد برجواندية صدر صد هيزة صدر صد بالانسا بهيت شويك لاني عاتفي تيدانية لاني دوستي تيدانية امرو ببورين اگر تماشاب كين اردوغان تركيا اگر تركيا هر سيستميك بنيات بني اوروبا ناتوان افشار لأردوغان بكا با ايما لما خومان با راسته چی تر دا نبین لبر جغرافیای ترکیه جغرافیایی که گله گرنگه پیویس ناکه باسی بکم گرنجیه که چیه لبر اوی زور لسری گوتراوه لانه که دی که سیستمه که سروکایتی بیان پرلمانی بی با کرد باش بیان خراب بی دولتی امریکا، اسرائیل و هروها اوروپا ناین کرد و ترک بیگ با گرنه و اوان ترکیه اندوی لبر اوی بر جواندیان لگل ترکیه گله بهستره و امرو بو که سیاسی کن، بو گران کاری کن، بو هاوشیش کن، ایشیان به ترکیه نک به ملتی که دست کوت سیاسی کن لدست دانین. بابیم قصکی خون به یک نمونه پشت راست بکم اوا. همو مندلی ناتو به هیزه. همو مندلی ناتو گوره. همو مندلی ناتو بشه که لعصایشی غرب، لعصایشی جهان روش آوا به امریکا و اوروپا آوا. لکم پینکی که ترم پیش لبیر معنی که دی گود سعودیه د پاریز این پاریز زوره بس هنده نه داوه له همان کاده د یو دولتانی اوروپاش خو نه پاریزن بو امه بود زکب دین اگر بیر لم قصیب کینه و درد کوي دو ولات سه ولات له ناتو ده هیزه هيا فرانسا یا بریتانیا یا ترکیه یا هیچ ولات چې دیکل لا لا اوروپا هیزي چکداري نيه ټکنالوژي هي خبيري هي هیزي هوايي هي دلام هیزي پیاده نيه بدیل چیه بو اما دبی کرد بزنه سیاست که اگر اردوغان زورش حالا بکه با قد با چی اردوغان حساب با رای گشتی نکه کاتک که هنگاوه کندنه بد با اروپا داله با خود انقصب کن فشار لطورچه مکن دبی انسان تحلیل که ام جرعته لچوه دینه یکی کن لو بار عبوریه دینه که درستی کرا اماجاشتن پیدا هی دوامین یعن که ناتو ببی ترچه هیچ قیمتی نامنه لسر عرز دو هزیان هیا دو ولات هیزی هست فرانسا و بریتانیا اوی تر ترکیا هیز سرچکشی ترکیا ده توانین بلین هیزی پیاده یکمی ناتو هی ترکیا باسی امریکا نکردوه ولی می پرسیم که من دو اینجا لسر ابن معده به کرد بزنه سیاست که زور باشا زور ساک اوی که ایما پرسیم که فرمو لبیر کرد بله بله اوی که ایما اوی که ایما لروجانی بر روزونی پروپاگندو بانگشکانی لا أنا كان لتركيا إما لهرمي كردستان بله بله تيجي اشتم بله بله
تێگەیشتم. دەزانی هەرێمی کوردستان بەداخەوە کەوتۆتە ناو کای فەیسبوک. من هیچ سەرکردەیەکی سیاسی لە هەرێمی کوردستانم نەدیوە لە هیچ کاتێکدا بۆ هیچ یەکێک لە دەوڵەت جیرانەکان، نە بۆ کۆماری ئیسلامی ئێران، نە بۆ لایەنەکانی عێراقی، نە بۆ لایەنەکانی تورکی قەت پروپاگەندە نەکراوە. بەڵام ئەو ڕۆ بەداخەوە بەهۆی کایەیەکی کە بەشێکی زۆری نادێموکراسیە لە هەرێمی کوردستان و ئەوەی کە ڕۆڵی خراپ بەکارهێنانی سۆسیال میدیایە، ئەوەی تۆڕە کۆمەڵایەتەکانی پێدەڵێن زۆرجار ئەمەی لێ دەخوێنرێتەوە. یا مەسەلەن بۆ نمونە خەڵکانێک پێیان وایە پارتی دێموکراتی کوردستان لە تورکیا نێزیکە و ئەگەر ئەمڕۆ تورکیا شکست بێنێ، ئەردۆغان شکست بێنێ، ئەوە لێرە پارتی شکست دێنێ. یا خەڵکانێک پێیان وایە لایەنێکی وەکێچێتی نیشتیمانی لە ئێران نزیکە، ئەگەر ئێرانیەکان وەختی خۆی دەیانوی دەگەب زوتنەوەی سەوس سەر بکەوێ. ئەوە ئەم شتانە شتی هەڵن دەتوانم بڵم سیاسەتیان لەسەر بنیات نانرێ. ئەمڕۆ کورد پێویستی بە ئیدارەدانی سیاست هەیە، پێویستمان بە عیلاقەی باش هەیە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران، دەوڵەتێکی گرنگە بۆ ئێمە. پێویستمان بە عیلاقەی باش هەیە لەگەڵ کۆماری تورکیا، دەوڵەتێکی گرنگە بۆ ئێمە. سنوورێکی زۆرمان لەگەڵیان هەیە، هاوڵاتیانی هەردوو دیومان کوردن، واروا تاریخێکی هاوبەشمان لەگەڵ بۆ نمونە لەگەڵ ئێران دژی بەعز بەیەکەوە هەیە. تورکیا ئاوارەکانی وەختی خۆی بەخۆوە گرتووە و لایەنێکی گرنگی سیاسەتی جیهانیە. بۆیە کورد دەبێت لەگەڵ ئەوانە ئەوە بێت، یعنی پەیوەندیەکانی گونجاو بن. بەڵام من شتێکی ڕسمیم نەدیوە. بە هەر حاڵ دەبینم کە هەرێمی کوردستان دەرفەتی باشی بۆ ڕەخساوە. لەبەر ئەوەی هێشتا دەوڵەتی تورکیا پێویستی بەوە هەیە بۆ ئەو گۆڕانکاریایی کە لە سیستەمی سیاسی دوای سەرکەوتنی دەنگی بەڵێک کە دەیەوێت ئەنجامی بدا دیسان پێویستی بە ئابوریەکی بەهێزەیە. تەسەوردەکەی هەرێمی کوردستان بەدوور بێت لەو ئاکامانەی کە لە دوای ڕیفراندۆمەوە لە تورکیا هاتوورێت پێشیان دێنە پێشەوە. پێم وایە کە لەگەڵ قسەگەی مامۆسایم کە ئەو بەو دەرەجەیە گۆڕانکاری لە تورکیاە لە ئێران بەو شێوێت ئەسیل لە هەرێمی کوردستان ناکات، بەو شێوەی کە زۆر زۆر باسەکرێت تا ڕادەیەک، یعنی کەم و کوڕی زۆر زۆرە بێگومان، ئەوە هەموو لەسەرەوە متفقین. بەڵام بارودۆ خوای کردووە کە هەرێمی کوردستان وردە وردە خەریکە بووە بە ئەمری واقع، نەک هەرێمی کوردستان، خەریکە ڕۆژاواژە بێ بە ئەمری واقع. من یعنی گەشبینم بە داهاتووی کورد بە مەرجێک ماڵی کورد زیاتر ڕێک بکرێتەوە و وردە وردە مؤسسات دروست بکرێت، احترامی ڕای جیاواز بگیرێ و مەگەرمانە بکرێت. کورد چانسی لەبەردەمایە و توانم چانسە ئیستیغلال کات و دوای دە پانزە بیست ساڵیکە دیسانەوە کورد وەکو قوربانی. زۆر سوپاسانەکەم. زۆر بەڕێز کاک عەبدوڵڵا ڕشاوی، چاودێری سیاسی، هەروە زۆر بەڕێز کاک زەردەشت جەلال عوزەیری، یاساناس و هەروەها شارەزا لە کاروباری تورکیا، هەروەها زۆر بەڕێز کاک حەسەن ئەحمەد شارەزا لە پەیوەندیان نێودەوڵەتەکان کە لە هەولێری پایتەختەوە لەگەڵمان بوو. بینیاران سوپاس بۆ ئێوەش تا لافتەی داهاتوو پیتان دەکەم و بەخواتان دەستبێرم. خۆشم.